کنگری پینجو با فلیزم کنوه نونیشانی و تاریچی سمت زنگنه یا الو کوی کوری خوام امن باشم اتو کوی دایک جان دریم کوری من اول لو سرد لسری جلال طالبانی نایا او حزبی چی لو خوی دروس کردیا لو شری پیدا فروشن هارون لگری ریکون اوی سروا او گفتو گو تلفون یبو رحمتی دایچی کاکوسرد بی سال یک بر لیستان جامیده اواج هر او حقیقته منی جلمو تارده میویلی بدویم یچیتی حزبی مام جلاله چه دیوید کاری تیداب کد پیویسته جلالی بید هر وقت چون پارتی ملچی برزانی کنو اوی دیوید پارتی چی باش بید پیویسته ریبازکی برزانی آیتی کار کردنی بید بلان بدرجایی میجو یچیتی نشتیمانی کردستان هنده کس نکولیان لو حقیقته کردوو لزور قناغده خویان پیشد بو ویستویان ململانه امام جلال بکن یعن هیز نبید خواندار اتیکی لگل دا باش بکن اواج باور بم راستی ناکد ده توانید بگره تو میجوی 50 سالی بونی چیتی نشتیمانی کردستان چون که با تیگیشتن و ورگرتن و یولامی همو پرسیار و روداویک پیویسته بگره اینو میجوی روداوکن و ورگرتن و یولامی پرسیار نکالی لیکراوکن بابگره نوا ململانه کنگرکانو در انجامکانیان با لپره هولی اوانه هل دی نوا که ویستویانه ببنه کسی یکم یان بر یار بدستی یچیتی با باز لحوال ملا بختیارو جیابو نوکی و دروس کردنی آلای شورشو انجامکی بکین باز لکاگنو شیروانو جیابو نو و دروس کردنی گورانو در انجامکی بکین باز لرزدار دکتور برهمو جیابو نو و هاو پیمان یکی کاک لاهورو همو ده صلاتکانیو در انجامکی هندیگ لوانا زو حالی بونو قناعتیان بخاوندار یکی مام جلال هینا بوی چیتین اشتیمانی کردستانو پاج ماوی گران و جیر چترکی بلام کسیگ سر کرده یگ هر لسرتا و دیزانی چیتی ملچی مام جلالو خاونداری و تاپوکشی بناوی اووی که کسرد بو ماوی چی زور دیانی وکو من گمان چین لدروز بو بو با ولامی پرسیار یک دکراین تو بلی کسرد رسول نتوانه حزب چی گوری وکو یه چیتی نشتیمانی کردستان بره و بره یعن خوی نایوید کسی یکم یه چیتی به چون که لمیجوی ململانیکان یه چیتی نشتیمانی کردستان دا چندین جار او هلی بار رخصا و دیتوانی همو هاو کشکن لبرجواندی خوی یک لعیب کاتا و نی کر چند نمونه چی زیندو لکنگری دوام دا زورینه دنگ و مکتبی سیاسی و حتی اثر کردائتیش تکتولی کسرد رسول بون. دیتوانی هموش تیک بگاره بلام لکوتایی زیاد کراوی یار یک دا خواندار یکی جرای و بومم جلال لکو کردنوی امزای زورینه مکتبی سیاسی و کگنو شیروانی شو دجی مام جلال همان شد روی دایوا لدوین خوشکوتنی مام جلال که خودی خوم گواهی داری او ساته میجویم مکتبی سیاسی چیتی کوبونه و بزورینه وطیان بجوری پی روی نوخوی چیتی تو کسی یکمو بریار بدستی چیتی ولامی کسرد رسول اما بو حتی مام جلال لجیان دابید همو من با یک و یچیتی بر روا بین او بو دستواجی برا گورایان با کسرد رسول بخشی استاش کرانی کسرد رسول که جماره چی قرسی هاو کشکن همان ریچکی کسرد رسول یان گرتو لحشتی تموزیش دا پای چی کاری گری جرانوی خواندار یکی یچیتین با نوکانی مام جلال کنگری پینجم چون دابید یان هاو کشو در انجام کانی چونه بن با بوچونی منو او پیشبینی سیاسی منی کم با برو دوخکه هاو کشک زور رونو اشکرایا زور با کرتی و با کردی و راشکاوی دتوانین بلین دستواجه چی نوی جگه جلالیزم دگریتوا اویش بافلیزما او کسی دیوید یچیتی بید پیویست بافلی بید او کسی دیوید ببیت سرکردائیتی یچیتی پیویست ریبازی بافلیزم پسند که او بنامانی لکنگری پینجا دا چس پیندرین یکم دیسپلینی حزبی دا توانین او راستی بلین لوته یچیتی هی دیسپلینی چی تواوی نبو لنیو خودا رنگ ها کارکشی او فلیه بو بید لأیدولوژیا که دو او دیموکراسی بید دیسپلینه بو بید که حسو کوتی پیکراوا مارکسی لینینی ماوی سوسیال دیموکراسی ببروی من اواج ها کاری سر چی زور بی الیکترازانو جیابون وکان یچیتی بون یا خود هوکاری سرهلدانی تکتلو برو منبرو حتا دوائی بو بی. برلا کنگری چوارم
شتێک نەما بوو بە ناوی دیسپلینی حزبی کۆنگرێی چوارەمیش چی ڕوویدا و چۆن ڕوویدا جێباسی ئێمە نیە لە موتارەدا بەڵام دەستەواژەی هاوسەرۆکی شتێکی نەهێشت بە ناوی دیسپلین و هەموو ڕووداوەکان مێژوویەکی زۆر نزیکە و پێویست بە باسکردنی ناکات هەشتی تەموز و ڕووداوەکانی دوای ئەو کۆتایی بە قۆناغێکی پاشاگردانی و بێسەروبەری و بێدیسپلینی هێنا بە بۆچوونی من و لە وتارێکدا کە پێچەوانەی باوەڕبوونی تەواومە بە دیموکراسی داوام کرد پێویستە بۆ کۆنتڕۆڵکردنەوەی شیرازە بچڕاو لە دەستدەرچووەکانی یەکێتی ئیستێک بە دیموکراسیەکی زیانبەخش بهێنرێت بۆ ئیدارەدانی یەکێتی و بۆ ماوەیەکی کاتی و هەتا گێڕانەوەی مەرکەزیەت و یەکبڕیاری شێوە دیکتاتۆریەک لە پێناو بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستاندا پیادە بکرێت هەروەش ڕوویدا و ئێستا دەتوانین بڵێین یەکێتی نیشتیمانی کوردستان یەکبڕیار و یەک دیسپلین و یەک ئاڕاستەی هەیە ئەوە ڕاستەی هەتا ئێستا چۆن بووە و لە کۆنگرە و دوای کۆنگرەش چۆن دەبێت بابەتێکی جیاوازە و لە کاتی خۆیدا لێی دەدوێین ڕەنگەی چێک بپرسێت چۆن ئەکرێت داوای پشوو بکرێت بۆ دیموکراسی و بانگەشە بکرێت بۆ دیکتاتۆریەکی کاتی چونکە مێژوو پێمان دەڵێت کۆمەڵگە و حزب و هەتا تاکەکانیش بە دوو شێواز دەگۆڕێن شێوازێکی سروشتی و قۆناغ بە قۆناغی گەشەکردن و پێشکەوتن کە لە ماتریالیزمی دیالەکتیکدا ئاشنای بووین دەرەبەگایەتی سەرمایەداری و مەدەنیەت سۆسیالیستی و هەتا دوایی واتە کۆمەڵگە و تاکەکان بە قۆناغێکی سروشتی گەشاکەن بەڵام هەتا ئێستەش کۆمەڵگەی کوردەواری تێکەڵەیەکی سەیر و سەمەرەیە لە دەرەبەگایەتی و بانگەشەی مەدەنیەت و سەرمایەداری و سۆسیالیستی و هەتا سۆسیال دیموکراسی و ئیسلامی و هەتا دوایی دەتوانین بڵێین هەموو قۆناغەکان ئاوێتە بوون و هیچی شیانی نەبڕیوە دووەم بوونی سەرکردە یان هەز ناوێکی تری لێ دەنێن چاکساز کاریزما پێشەوایەکی ئاینی فەیلەسوفێکی وەکو مارتن لۆسەر شۆڕشگێڕێکی وەکو گاندی و سەربازێکی وەکو کەمال ئەتاتورک و هەتا دوایی کە بتوانێت بە هەر شێوازێک بێت گۆڕانکاریەکی بنچینەی دروست بکات کەمال ئەتاتورک لە ماوەیەکی کەمدا توانی 500 ساڵ ئیمپراتۆریەتی عوسمانی بگۆڕێت بۆ تورکیایەکی ئەلمانی و پێشکەوتوو ئێستا کەمال ئەتاتورک چ عەیبێکی هەیە بۆ تورکیا و تورکەکان و یەکێکە لە دەوڵەتە زلهێزەکانی دنیا کەواتە شێوازی دووەم لەگەڵ کۆمەڵگەی کوردەواری بە گشتی و یەکێتی نیشتیمانی کوردستاندا دەگونجێت یەکێتی بەر لە کۆنگرەی چوارەم لە پیاوە نەخۆشەکەی عوسمانیەکانە چوو ئێستەش لە دوای هەشتی تەموزەوە کۆمەڵێک پرەنسیپی بۆ گەڕاوەتەوە و ئەوەندەی ماوە سیستمێکی سیاسی جێگیر و ستراتیژیێکی ڕوونی کارکردنی هەبێ من لەو باوەڕەدام لە دوای کۆنگرەی پێنجەمیشەوە ئەو دوو بنەمایش جێگیرە بن کۆنگرەی پێنج چۆن بێت بە بۆچوونی من و ئەوەی بە باشی دەزانم ئەم خاڵانەیە یەک ژمارەی سەرکردایەتی لە 50 کەس تێنەپەڕێ چونکە کۆنگرەی چوار ئەوەی سەلماند یەکێتی پێویستی بەو ژمارە زۆرەی سەرکردایەتی نیە و خراپترین نمونەی سەرکردایەتی کۆنگرەکانی پێشووتری یەکێتی بوون دوو ژمارەی ئەندامانی مەکتەبی سیاسی 7 کەس تێنەپەڕێنێ و بە هیچ شێوەیەک هەڵەی کۆنگرەی چوار دووبارە نەکرێتەوە کە هەموو بەرپرسی مەکتەبێک ئەندامی مەکتەبی سیاسی بن چونکە کاروەرکی مەکتەبی سیاسی زۆر جیاوازە لە مەکتەبەکان ئەوان دەبێ قاڵبووی سیاسەت و هونەری سیاسی بن بەڵام مەکتەبەکان هەریەکە و تایبەتمەندی و پسپۆڕی خۆی هەیە سێ لیستێکی پێشوەخت ئامادە بکرێت بۆ سەرکردایەتی و لە سەدا هەفتای ئەوانە بن کە لەگەڵ ئەم قۆناغەی یەکێتیدا بگونجێن واتە پەڕینەوە ڕووە و گوێڕایەڵی و بە سیستەماتیککردنی یەکێتی چوار بە بۆچوونی من لە سەدا ده تەرخان بکرێت بۆ سەرکردە دێرین و هەواڵانی مامجەلال ئەویش بۆ سوودوەرگرتن لە ئەزموونەکانیان لە بوارەکانی هونەری سیاسەت و دانوستاندن و پێگەی سیاسی و کۆمەڵایەتیان پێنج لە سەدا ده تەرخان بکرێت بۆ ژنە چالاک و تێکۆشەر و ئەکادیمی و پسپۆڕەکان بە بۆچوونی من ئەو لە سەدا 25 لە کۆنگرەی چواردا کاری پێکرا زۆرە و نکۆڵی لەوە ناکرێت نەیانتوانی سەرکردایەتی حزبێکی وەکو یەکێتی بکەن شەش لە سەدا 5 تەرخان بکرێت بۆ پسپۆڕەکانی بواری میدیا و ڕاگەیاندن و دارایی و ئابووری چونکە ئەو ڕاستییە سەلمێنراوە ڕاگەیاندن و میدیا هۆکارێکی گرنگی سەرکەوتن یان داڕووخانی هەموو سەرکردەیەکن و دارایی و ئابووریش کاری تێی سەرکەوتنەکانن دواخاڵیش خۆم بە تەمایی سەرکردایەتی نیم